مامۆستایانی زانکۆ لە دەڤەری گەرمیان باس لەو مەترسیانە دەکەن کە ڕوبەڕووی زمانی ڕەسەنی کوردی بۆتەوە هاوکات نیگەرانی خۆیان پیشان دەدەن لە نەبوونی زمانێکی ستاندار لە هەرێمی کوردستان بۆ ئەوەی هەموو هاوڵاتیەکی کورد پێی بدوێ بەداخەوە یعنی لەم وڵاتە هەموو شتێک بە سیاسەت کراوە یعنی تەنانەت ئێستا زمانی کوردی ئەو زمانەی کە هەزاران ساڵە ئەم میلەتە پاراستویانە ئەم میلەتە بە خوێنی خۆیان بە قوربانی خۆیان پاراستویانە ئەمڕۆ لە سایەی دەسەڵاتی کوردی خۆماندا وەکو کاڵایەک مامەڵی لەگەڵا ئەکرێ کە ئەمە تاوانێکە بەڕاستی بەرامبەر بە زمانی کوردی ئەنجامە درێ ئێستا ئێمە ئەکادیمیامان هەیە بەڵام ئەکادیمیان ناتوانێ کۆنگرێک ببەستێ ناتوانێ کۆنفرانسێک بکات بۆ دۆزینەوەی ڕێگە چارەیەک بۆ یەکخستنی زمانی کوردی بۆ فراهەمکردنی زمانی ستانداردی کوردی تا ئێستا ئێمە لە کوردستانە سیاسەتی زمانمان نییە پلانی زمانمان نییە یاسای زمانمان نییە یاسایەکی زمان دەرچووە لە کۆتایی 2015 بەڵام تا ئێستا نەچووەتە بواری جێبەجێکردنەوە بەتاکید پێویستمان بە زمانی ستاندارد هەیە زەرورەتێکە بەڵام زمانی ستاندارد ئەوە ناگەیەنێت کە ئەو بەشانی زمانی کوردی لە ناو بچێت و یەک زمانی ستاندەر بێ بەڵکو ئەو بەشانە زمانی کوردیان دەوڵەمەند کردە ئەبێ زمانی کوردی زمانی ستاندەرمان هەبێ بەڵام بەبێ ئەوەی کە ئەو زاراوانە و ئەو لەهجەی ناوچانە لە ناو بچن نووسەرێک باسەوە دەکا حزبە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان هۆکارن لە ناوچوونی زمانی ڕەسەنی کوردی ناشیشارێتەوە کە بۆ مەبەستە بە پلەیەکەم میدیایان بەکارهێناوە زمانەکەشمان وەک هەموو بوارەکانی تر کە چۆن ئەفلیچ کراوە بە هەمان شێوە لەژێر سای دەسەڵاتی حزبی و بیرکردنەوە حزبیەکانە زمانەکەشمان بە هەمان ئاراستە بەرەو خراپی و لە ناوچوون دەچێت جگە لە میدیاکان زۆر بواری ترژیان بەکارهێناوە و چۆن بڵێن توانین بڵێن گاڵتەیەکی زۆریش بەشوشەکانەکەن و گۆڕانکاری تیاکەن زۆر شتی تریش لەو جۆران یەکێک لە سیماکانی ناسانەوەی هەر نەتەوەیەک زمانە بۆیە پاراستنی زمانی کوردی ئەرکی سەرشانی هەموو تاکێکی کۆمەڵگەی کوردیە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان